وەک دەزانین لە ئێستادا ئەو ژنانەی کە لە هاتوونەتە ناو میدیاوە بە ڕێژەیەک ئەگەر سەیر کەین بەرچاون بەراورد بە ڕابردووەوە، لە ڕابردووا پێچەوانەی ئێستا ژنان نەیانەتوانی زۆر بێنە ساحەکەوە مەیدانی ئیش بکەن، بەڵام بە نیسبەت پەیامنێرانی مەیدانی ئەو پەیامنێرانەی کە لە دەرەوەی ئۆفیسەکانی خۆیان ئیش و کاری ڕۆژنامەنووسی خۆیان بەڕێ ئەکەن بێگومان ڕێگری هەیە، بێگومان بەربەست هەیە، بێگومان کێشە یەتە بەردەمیان و کێشە و ڕێگری و بەربەستەکان زۆرجار لە ئۆفیسی کارەکانیانەوەیە، هەندێکجار لە ناو کۆمەڵگاوە ڕووبەڕوویانە بێت کە خەڵکی ئاسایین، هەندێکجار لەلایەن لایەنی پەیوەندیدارەوە و هەندێکجاریش خودی ڕۆژنامەنووسان یاخود ڕاگەیاندکارە مەیدانییەکانن کە کێشە و گرفتیان بۆ دروستەکەن، هەندێکجار هەراسانەکرێن و ئەمانەش زۆرجار ڕوویداوە کە لەوە ئەچێت پەیامنێرێکی مەیدانی نەیتوانیبێت بە ئاشکرا باسی ئەم کێشە و گرفتانە بکات بە حوکمی ئەوەی کە ژنە و ژنیش لە کۆمەڵگاکەی ئێمە تا ئاستێک مافەکانی پێشێل دەکرێت و نەتوانراوە بە باشی ڕەچاوی ئەو حاڵەتانە بکرێت بۆیە ژنانی مەیدانی لە بواری ڕۆژنامەنووسیشا بەدەر نین لەو کێشە و گرفتانە و کێشە و گرفتەکان هاوشێوەی هەمان کێشە و گرفتن کە لە بوارەکانی ترا دێتە پێشیان بەڵام ئەوەی کە هەیە من کە ئەیبینم جێگای دڵخۆشیە بەشێکی ژنانی ڕۆژنامەنووس تا ئەم ساتە بەردەوامن لە ئیشەکانی خۆیان و ئەو تاقەت و ماندوو سەبرەی کە هەیانە بۆ ئیشی مەیدانی بەڕاستی چکا ئیشی مەیدانی وزەیەکی زۆری هەوێت چ جای ئەوەی وەرە ژنیش بیت و لە بوارەکەدا ئیش بکەی و بەرکەوتت لەگەڵ هەموو چین و توێژێکا هەیە و ئەبێ حەزەر لە هەموو شتێک بکەی ئەبێ سنوور بۆ کۆمەڵێ شت دابنێی بەڵام دیسان دڵخۆشیەکە ئەوەیە کە بەشێک لەم ڕۆژنامەنووسە ژنانە توانیویانە بەردەوام بن لە ئیشەکانیان سەرەڕای ئەو ڕێگریانەی کە باسم کرد کە هەیە لە ناو کۆمەڵگادا و بەرامبەریان دەکرێت. بەداخەوە تەنها نەک پەیامنێرانی ژنی مەیدانی بگرە بەشێکی زۆری ڕۆژنامەنووسانی ژن هەتا ئێستا لەلایەن پیاوانەوە یانی چاوەڕێی ئەوەی لێ ناکرێت کە واتا بە کوردیەکەی ناتوانێت دڵنیا بێ لەوەی کە بڕوا بەوە بهێنێ کە ئەم ژنە ڕۆژنامەنووسە توانای بەڕێوەبردنی ئیش و کارەکانی ڕۆژنامەوانی هەیە چ لە بواری مەیدانی بێ چ لە ناو ئۆفیسا بێ بۆیە کۆمەڵگاش تا ئاستێک یانی ئەم ئەم بابەتەی بە هەند وەرگرتووە و ناتوانێ متمانە بە ژنی ڕۆژنامەنووس کات و تواناکانی بە بەرچاو بگرێ هەشمانە کە بەڕاستی توانایەکی زۆر باشی هەیە لە بوارەکەدا بەڵام کە دەگاتە لووتکە هەوڵی لە خشتە بردنی ئەدرێ، هەوڵی دروست کردنی کێشەی بۆ ئەدرێ بۆ ئەوەی کە نەتوانێ بەردەوام بێ لە ئیشەکەی، هەوڵەدرێ بێزار بکرێ، هەوڵەدرێت لە بوارەکەی خۆیا کێشە و گرفتی بۆ دروست بکرێ بۆیە دەتوانێ بەردەوام بێ، بەڵام ئەوەی کە هەیە کۆمەڵگاش بەدەر نەبووە لەم حاڵەتە، کۆمەڵگا بە هۆی ئەو عادات و تەقالیدەی کە لە ناو کوردستان و کۆمەڵگای کوردیا هەیە بەداخەوە کە هەندێ جار تێکەڵ بە عەقایدی دینیش کراوە کە ئەمە بووەتە هۆی ئەوەی کە ژنانی ڕۆژنامەنووسی مەیدانی نەتوانن بە ئازادانە ئیشەکانی خۆیان بە باشی بکەن و هەمیشە حەزەر لە کۆمەڵێ شت بکەن بەرامبەر بە پیاوان بۆی کە بیرکردنەوەی هەڵە نەیەتە سەریان سەبارەت بە ئیشەکانیان و هەروەها ژیانی شەخسی خۆشیان. من ئەڵێم هەمیشە جەریء بن، نەترس بن، بەردەوام بن و هەروەها ئەو ڕێچکەیەی کە گرتوویانەتە بەر بڕۆن. ڕێگە نەدەن بەوەی کە توانجەکان ببێتە هۆی ئەوەی کە کاریگەری سلبی لەسەریان دابنێت و پاشگەز ببنەوە لە ئیشەکەیان. بواری ڕۆژنامەنووسی بوارێکی پیرۆزە جا چ جای ئەوەی ژن لەم بوارەدا ئیش بکات بەهایەکی زۆری هەیە لە هەموو کۆمەڵگاکانا. ڕاستە لە کۆمەڵگای کوردیا لە ئێستادا بەهۆی ئەو فەوزا میدیاییەی کە هەیە لەوانەیە گرنگیەکی ئەوتۆ بە بواری ڕۆژنامەنووسی نەدرێ وەلەو لەوەش کە ژن ئیشی تیا بکا بەڵام من ئەڵێم هیچ کاتێ نەترسن سڵ لە هیچ شتێک نەکەنەوە یەعنی بەردەوام بن لە ئیشە مەیدانیەکەیانیان گوێ نەدەن بە قسەی کەس و توانجی خەڵک بۆیە هەموو جارێ وتومە شوێنی خۆیان بۆ کەسی تر چۆڵ نەکەن واتا بەردەوام بن بەردەوام بن هەتا ئەو کاتەی ئەگەنە ئەو مەبەستە و ئامانجەی کە خۆیان دەیانەوێت. لە ماوەی ئەم دە ساڵەی ڕابردووشدا خۆشبەختانە ژنانێکی زۆر هاتنە ناو دنیای ڕاگەیاندن و کاری ڕاگەیاندنەوانێ بەشێکی زۆریان ئەبینین کە ژنانە کە ئەمە زۆر زۆر نامۆ بوو بۆ کۆمەڵگەی ئێمە ئەگەر ژنێکیان ببینیایە پەیامنێر بێ ژنێکیان ببینیایە بەرنامەی هەبێت یاخود هونەری بێ سیاسی بێ یاخود ژنێک بێت کامێرامان بێ زۆر زۆر پێی نامۆ بوون ڕووبەڕووی ڕەخنەیەکی زۆرە بۆوانێ و هەروەها ئازادییەکانی ئەم ژنە نەیەتوانی بە ئازادانە کارەکەی بکا دوای حەز و خەونەکەی بکەوێ بەربەستێکی زۆری تووشە بوو بەڵام خۆشبەختانە ژنان توانیان کە ڕووبەڕووی ئەم بەربەستانە بنەوانێ و و بەو هیوایەشم یەعنی کە ژنان هیچ کات نەوەستن دوای خەونەکانیان بکەون و ئەو ئامانجەی کە هەیانە ئەو کارە ڕاستەقینەی کە ئەیانەوێ بیکەن لەناو بواری ڕاگەیاندنا بیگەیەنن. من بۆ ئەوەیە گەڕێنمەوانێ کە کلتورێک ئەم لەم هەر ماڵێکا. یەعنی ئەو ماڵە و خێزانە پەیوەست بووە بە کلتور و داب و نەریتێکەوانێ بێگومان ئەمیش ئەم تاکە لە دایک و باوکیەوانێ بۆی گواستراوەتەوانێ وای لێهاتووە کە تەنها پیاو ئەتوانێ هەموو ئیشێ بکا ژن ناتوانێ ئەوەی کە ئەیەوێت بیکا ژن لاوازە ژن یان تەنها بۆ کارکردنی ماڵەوانێ و بۆ چێشتلێنان و بۆ مناڵ بەخێوکردن تەنها لەمەیا بینیویانە نەیان بینیوە ژنێک ببێتە پێشەنگ و بتوانێ کار بکات بە سەختیان زانیوە گەر ژنێک بێتە ناو مەیدانەوانێ کۆمەڵێک پیاوی لێ بێت و ئەم کامێرەمان بێ ئێستاش یەعنی ڕووبەڕووی ڕەخنە ئەبێتەوانێ بەڵام لە هەمان کاتا ئێمە ژنی زۆر زۆر پێشەنگ و نموونەمان هەیە کە ئەتوانێت لە هەموو بوارەکانا چ سیاسی بێ چ سەربازی بێ چ ئابووری بێ چ کۆمەڵایەتی بێ مەیدانی بێت ئەتوانێت ڕووبەڕووی هەموو ئەمانە بێتەوانێ ئێستاکە ئەم سەردەمە سەردەمی ژنە کەوتۆتەوە سەر خۆمان واتە دوولایەنەیە تەنها ئێمە نەیگەڕێنینەوە بۆ کۆمەڵگە ئەی ئێمەی ژن چیمان کردوە بۆی ڕووبەڕووی ئەم ڕەخنانە نەبینەوانێ بۆی عەقڵەتی پیاوسالاری بگۆڕین ئەو کارەی کە لەسەرمانە چۆن ئەیگەیەنینە خەڵک چۆن کارە ڕاستەقینەکە ئەکەین چۆن بە ویژدانانەوانێ ئەمانەوێت وەکو پەیامنێرێکی ژن کە من قسە بکەم هەواڵە ڕاست و دروستەکە ببمە چاو و گوێی بینەر و بیگوێزمەوانێ. ئەگەر باسێک لە دەزگاکانی کارکردن بکەین ئێستاکە میدیایەکی زۆر زۆر بینراو و بیستراو هەیە کچ و کوڕێکی زۆر هاتوونەتە پێشەوانێ و کارەکەن لە بوارەکەدا بێگومان من لە هاوڕێکانی خۆمی ئەبیستم کە ڕۆژانە ڕووبەڕووی ئیستغلالکردنێکی زۆر ئەبنەوانێ جگە لە کۆمەڵگا لەو دەزگایەی کە کاری تیا ئەکەن ڕۆڵێکی وا نەدراوە بە ژنان واتە ژنیشیان هەر لە خودی دەزگاکە کە کارەکە بە کەم سەیریان کردووە ڕەنگە پێیان قورس بێ بەرنامەیەکی سیاسی بێن بە ژن یاخود مدیرەکە پێشەنگەکە ژن بێ کە کۆمەڵێ ژنی تر بتوانێ پەروەردە کات ئەمانەیان پێ قورس بووە یاخود ئیستغلال کراوە لە ڕووی ئەوەی کە ئەگەر لەسەر فکر و سیاسەتی ئەمان نەبێت ناتوانێ ئەو کارە ڕۆژنامەنووسیە بکات لە کاتێکا ڕۆژنامەنووس ئەبێ سەربەخۆ بێت بتوانێت کارەکەی خۆی بە شێوازێکی ڕاست و دروست بگەیەنێت و پەیوەندی بە هیچ لایەنێکەوە نەبێت یاخود ئیستیغلال کراوە بە دەستدرێژی سێکسی گێچەڵی سێکسی پێکرێ و جیاوازیەکی جێندەری زۆر ئەبینین بەداخەوانێ لە ناو کاری میدیاییە من لە هاوڕێکانی خۆم زۆر ئەمە ئەبیستم بەڵام ئیتر ئەوەش کەوتۆتەوە سەر ئەم ژنە خۆی کە تاوەکو چەند بە ویژدانانە ئەیەوێت کاری ڕاگەیاندن کات بە نیسبەت منەوانێ کە خۆم لە دەزگای کەناڵی ستێرک تیڤی کارەکەم ماوەی چوار ساڵە تا ڕادەیەک یەعنی لە چاو هاوڕێکانی ترما زۆر زۆرم فەرقە کە ڕووبەڕووی ئەم ئاستەنگیانە نەبوومەتەوانێ لە دەزگایەکەم ژن پێشەنگە ژن ئێمە پەروەردە ئەکات تێڕوانینی ئەو بۆ ئێمە تەنها ئەوەیە کە ئێمە بخوێنینەوە نەبینە کاڵا نەبینە جەستەیەک و بینەر بۆ لای خۆمان ڕابکێشین بینەر بە بیروبۆچوونەکانمان بە گفتوگۆکانمان بەو بابەتانەی کە هەڵی ئەبژێرین بەو بابەتانەی کە گرنگە و ئەتوانێ کاریگەری دروست کات لە کۆمەڵگا کە کێشەی کۆمەڵگایە ئێمە بەوە سەرنجی بینەر بۆ لای خۆمان ڕاکێشین نەوەکو بە جلوبەرگ و بە میکیاجەکەمان و بە جەستەمان. لەوەیە کە ژنێک بیەوێ کار بکات مەیدانیانە لێرە بەڕاستی کۆمەڵێک ماف و یاسا دانراوە بۆ ڕۆژنامەنووسان بەڵام هیچی کاری پێ ناکرێ هیچ پێوەرێکی زانستی و یاساییمان نیە بۆ کاری ڕۆژنامەنووسی لە هەرێمی کوردستانا زۆربەی مافەکانی ڕۆژنامەنووس پێشێل کراوە من خۆم ماوەی چوار ساڵە مەیدانیان ئەچمە دەرەوانێ توانیومە تا ڕادەیەک خەڵک ڕابکێشم بۆی کە من زۆرتر ئەچمە ناو خەڵکەوە و کۆمەڵایەتی تر بم بە جل و بەرگەکەم کە جل و بەرگی کوردیە مە سەرنجی خەڵکم بۆ لای خۆم ڕاکێشا بۆ بابەتەی کە هەڵێبژێرم کێشە و مەشاکیلی کۆمەڵگایە بە زمانێکی سادە ئاخاوتن لەگەڵ خەڵکە ئەمانە ئەتوانیت لایەنە ئەرێنەکیەتی کە کۆمەڵگەی ئێمە زۆر زۆر ئەمەی پێ قبوڵە ئەی گەر کەسێک ئەم بەم شێوازە نەبێت یانی ئەکەوێتەوە سەر کەسەکە خۆی کە چۆنە یاخود بەشێکی زۆریش یانی ئەو عەقڵێتە پیاوسالاری هەیە کە قبوڵی ناکات یاتی ئەم ژنە بێتە ناو مەیدانیوانێ لە ناو مەجلیسێکا دانیشێ گفتوگۆی بابەتێ بکات یاخود کامێرەمان بێ یاخود کاری ڕۆژنامەنووسی کا لەو کاتەدا ئەکەوێتەوە کە یاسا و قانوون بەرقەرار نەبوو ئەکەوێتەوە سەر ژنەکە خودی خۆی کە بێ ئیرادەی زۆر زۆر بەهێز بێ کە بێ ئەو ڕەخنانە هیچی نەیڕوخێنێت واتە ڕەخنە باشەکان وەرگرێ و خۆی پێ دروست بکات بتوانێت کاریگەریەکی باش ببێتە پێشەنگ بۆ کۆمەڵگا بۆی بتوانێت جیلی دوای خۆی بۆ جیلی دوای خۆی ڕێگە خۆشکەر بێت و ئەوانیش بتوانن بێنە ناو کاری ڕاگەیاندنەوانێ بێگومان من زۆربەی کات توانیومە سەرنجی خەڵک بۆ ڕابکێشم کە خەڵک هەبوو وتویەتی خۆزگە کچەکەی منیش وەکو ئێوە بوایە بیتوانیایە کاری ڕاگەیاندن بکا کەواتە لەسەر خودی خۆمە ئەی منی ڕاگەیاندکار چی ئەکەم چۆن سەرنجی خەڵک ڕابکێشم چۆن ڕێگە خۆشکەر بم بۆ ژنانی تر بێنە ناو بوارەکەوانێ.